وسلم دعاء وتو دعاء رسول الله صلى الله عليه وسلم أو كاتي في غمري خوا مكة أزادك كأشي اتشيت مكة بد كامل د صلاته و يكي لصحابة خوش ويستكاني في غمبر دي بولايو على أي في غمري خوا ألا تستعملوني أي في غمري خوا أو مكة أزاد كراوة أو أي مخاوند صلاتين بيم خوشة خيت سركار پم خوښه پوستیکم پېبدې پم خوښه بر پرسياريت یکم پېبدې بم کې به مسؤل بم کې بقاء امقام بم کې بمحافظ بم کې بسروکي ولات يعني همو ام معنا yana پیغمبري خوه بانګه کا فرميه د سر شاني ادا د زليدانې کې پر لسوزو خوشويستي او دلسوزو خمخوري افرميه يا اباذر انك انك امانه ده فرميه انك ضعیف وإنك وإنها أمانة وإنها يوم القيامة خزي وندامة أفرمي أي أبو ذر أفرمي أم بوستيك تو داوايك أمانة أم أمانة تو زعيفي بقلق أم بوستناي نايهي أم كرسيناي بقلق أم شوين من توم زور خوش من حزكم تو بهاجت نەک بەهۆی ئەم ئەمانەتەوە بەهشتت لە قیسێ کەوا بێ ئەفەرمێت تۆ زائیفی بۆ ئەم شوێنە نایەی کەسێکی تر بۆ ئەم شوێنە باشە.مانای ئەوە نەبوو پێغمبەری خوااستە لە الله و عليه وس لە متمانەی بە ئەبوزار نەبێ. بەڵکو ئەبوزار یەکێکە لەو پیاوە مرددانا کە لە غەزا بەشداری کردووە لە فەت حیمەکە بەشداری کردووە جی متمانە و خۆشەویستی پێغمبەرە بەڵام پێغمبی خوافەرمێن نا، کەسی شاو، بو او شوینه شیاوه ابي هبه ابي اجعلني على خزائن الارض اني حفيظ على يوسف پیغمبر فرموي افرمه ابي شاين او دیغايه به بو فرموي اما امانته من نسپرم به توا قرسي امانت زور غوريا افرمه گر کس حق په نه دا او دی بزيد نکا افرمه قرب سري او شر مزاري او خذالتي دنيا او قيامتي په ويا ب بۆی من لە کۆتایی ئەڵێم ئەمانەت زۆر قرسە. اینجا ئەگەر ئەمانەتەکە ئەمانەتی دین بوو، ئەمانەتی دنیا بوو، ئەمانەتی ماڵ بوو، ئەمانەتی قسە بوو، ئەمانەتی کورسی بوو، ئەمانەتی ماڵ و سروت و سامان و پارە و ئیدارە و دارایی بوو، ئەمە زۆر قورە کەسێ شایەنی ئەم ئەمانەتە نەبێ وەری بگرێ ئەوە لە قیامتان نەدامەتی و شەرمەزاری و خەجاڵەتی هەیە ئەچێشێ. بويا ابيورياب غاري كردن لامانات سفاز بو ايو والسلام عليكم ورحمه الله وبركاته سكان خوش به امام مساغان با بامده خوش سنم بمشه هاتين اكو تاي امجارمان ومێدەی برنامەکەمان جێ ەزامەندی خوا و سوودی ئێوەی خۆشەویست بوو بێ هەمیشا پێم خۆشە لە کۆتایی ئەم بنامان یا بیری خم و جەابشانی بخەمەوە کە هەمیشه دوعا بکەین بۆ ئەو خوشک و بریانەمان کە لە غە زنەن ئێسا لە شەر ئازار و ناڕەحەتێکی زۆران خوای گەور سریام بخە خخوای گەورە ئاریاممی و سکینت بڕێێ بەسەر دڵ و دەرونییانە خوای گەورە ئەو دوشمنە زاڵ مەستەم کارە تیرۆرسە و پشتیوانەکانی زەلیل و سەر شۆڕی ئەم دنیا و قیامەت بکە خی گەورە تۆڵەی ئەو هەموو خوێن و فرمیێس و ئازار و ناڕەحتەتیان لە بکاتەوە کە بەسەر ئاهلی غەزە و بە سەر ئاهلی ففلەسیان هێناوە تا کاتووبەر ناممەیەکی تریر بە خخوای گەورەکان نسپێرمخواتان لەگەم.